کەی ئازاری سوڕی مانگانە جێگەی نیگەرانییە؟ ئازاری ماوەی سوڕی مانگانە باوە و بە شێوەیەکی گشتی مەترسیدار نییە، بەڵام هەندێک بارودۆخ هەیە کە دەتوانێت نیشانەی حالەتێکی بنەرەتی جدیتر بێت. لێرەدا چەند نیشانەیەک دەخەینە ڕوو کە ئازاری سوڕی مانگانە ڕەنگە شتێک بێت کە دەبێت نیگەرانی بێت. یاخود ئەگەر ئازاری سوڕی مانگانەکەت وردە وردە خراپتر بوو یان بە تێپەڕبوونی کات زیاد بوو، ئەوە دەتوانێت نیشانەی کێشەیەکی پزیشکی بێت وەکو نەخۆشی ناوپۆشی منداڵدان یان گرێی ڕیشالی. یاخود ئازارەکەی ئازارەکە باشتر نەبی بە بەکارهێنانی دەرمانی ئازارشکێن وەکو ئیبوبرۆفین یان دەمکەی ئاوی گەرم ڕەنگە پێویستی بە لێکۆڵینەوەی زیاتر هەبێت کە ئەوە دەتوانێت ئاماژە بی بە حالەتێکی وەکو ئیلتیهابی ناوچەی حەوز. یان ئەگەر هەستت بە خوێنبەربوونی زۆر قورس کرد لە کاتی هەبوونی ئازارێکی زۆردا لە کاتی سوڕی مانگانە ئەوە ڕەنگە ئاماژە بیت بۆ حالەتێکی دیکە وەکو گرێی ڕیشاڵی و هەروەها زیادبوونی ناپۆشی منداڵدان واتە ئەستووربوونی ڕەحم یان تەنانەت لەبارچوون. یاخود ئەگەر تووشی تا و لەرز، ڕشانەوە یان بێهۆشبوون بوویت لە کاتی سۆری مانگانە ئەوە دەتوانێت نیشانەی ئیلتیهابی ناوچەی حەوز بی یان دووگیانی دەرەوەی منداڵدان کە لەم کاتانەدا پێویستە سەردانی دکتۆری ئافرەت بکرێت. هەروەها ئەگەر لە نێوان سۆری مانگانەدا ئازارت هەبوو، واتە لە ناوەڕاستی سۆری مانگانە یان لە کاتەکانی تردا لە سۆری مانگانەت کە سۆری مانگانەت نییە، ئەوە دەکرێت ئاماژە بیت بە حالەتەکانی دیکە وەکو کیسی هێلکەدان و هەروەها نەخۆشی ناپۆشی منداڵدان یان گرێی ڕیشاڵی. هەروەها ئەگەر ئازارەکە لە شوێنێکی زۆر دیاریکراودا جێگیر بوو، بۆ نموونە لە لایەکی حەوز لە لای ڕاست یان لە لای چەپ بی، دەکرێت نیشانەی کیسی هێلکەدان یان گرێی ڕیشاڵی یان هەتا ئەگەری دووگیانی دەرەوەی منداڵدان بی. کەی داوای یارمەتی بکەی و کەی پێویستە سەردانی پزیشک بکەی، ئەگەر ئازارەکە زۆرە و بە چارەسەرە ئاساییەکان باشتر نابی، وەکو ئیبوبرۆفین یان بەکارهینانی پات، هەروەها ئەگەر ئازارەکانت بە تێپەڕبوونی کات خراپتر بوون یان هەر یەکێک لەو نیشانانەی ئاگادارکەرەوەت کە هەبوو کە لە پێشدا باسمان کرد وەکو تا و خۆینبەربوون یان ئازاری زۆر لە دەرەوەی سۆری مانگانە ئەوە پێویستە سەردانی پزیشک بکرێت هەروەها ئەگەر نیگەران بوویت سەبارەت بە سروشتی ئازارەکەت یان پێت وایە لەوانەیە پەیوەندی بە پرس یان بابەتێکی تری پزیشکی هەبیت، پێویستە سەردانی پزیشک بکەیت بۆ وەرگرتنی چارەسەر. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.